بەرزان لە هەرکێ کن سلااوان لێبێت لە چەند ڕۆژی داتودا ڕۆژی هەینی پاڵانتی نێودەوڵەتی لە شوانی بۆ یەکەمین جار لە شاری هەولێر بەڕێوە دەچێت بێگومان ماوەی چەند مانگێکە ڕێخەرانی پاڵاوانتیەکە لە هەوڵ و ماندووبوونێکی زۆردان بۆەوەی پاڵانتیەکە بە شێوەیەکی پرۆفیشنناڵانە ئەنجام بدێت. من زۆر باس پاڵانتیەکە ناکەم لێرە میوانێکم ئامادەویش نزار غەزالی وەکەزانین هەمومان ئەیناسین ئەو پاڵەوانی کووردە پاڵەوانی لە جوانی کووردە کاک نزار سلااوت لێبێ لەوەی بەڕێزش بەێ طبعاان ئەە وەختی مای نزیک بتەن بۆ قارەمانیە. ئەە وەختێکی گەلێکی درێژ بوو ئەم پێک بە مە پێک بە کار کرد کارێکی جددی و کارێکی پێکەدەی هەمی ئەتیحات ئەتیحادا عێراقی بوو یا کوردستانی ئەکەتیت لە جوانیت ناو کوردستانی سەررجەم ئەکەتیەکان ولگەل ئەکەتیا جیهانی MPCIVB مەسل وورلت طبعاەن هەتام ئەفریکە گەشتە. ئەفریکە بە ڕاستی ینی گەلک قۆناغێت زەحمەت بۆراندن ئینشاءڵە دێ مەسترین پارەمانیەتە کرند سەر ئاستی کوردستانی و عێراقی بۆ یەکەم جارە مێژە کوردستانی عێراقیدا قارەمانیەکە ئەو سامەزن یا جیهانی دێ ئەنجام دەتن کاک نزار باسی بەگشتی باسی پاڵاوانتیەکە مام بۆکەی دواترە چینەوردەکاری جارێک بەگشتی باسی پاڵاوانتیەکە مام بکە و چۆنە وە بیرۆکەکە لە کۆ سەری هەڵدا. پاڵەوانیەتەکە بەخۆی ئەە چەند ساڵ بووان بەشدار بووین پارەمانیە جیهانیدا سەروێرەمە ئەنجامیت باش دەست خوبینان و هێدیهێ دیوەلی هات و ئەم نزیکی فیدراسیۆنە جیهانی بین و عەلەقات مەچێکرن گەل ئەعزایت فیدراسیۆنێ و هەتان گەشتە سەرۆکی فیدراسیۆنی مستر جیمەن ومە بوو تەرەح کرد و ئەکەم پارەمانیەکە جیهانی. کوردستانی بکەین و کوردستانجی ویشکلیە و پشتی وێ چەندێ خەری ئەمشاین بینە ئەزۆ ئەتیحادا جیهانیدا یەکەم خەتوە و مەکری ئەە بەم پارەمانیا جیهانی هەولێرە ئەنجام بدەین طبعاەن گەلک دەولەت هەتانوکەت بەشدارن ئەە بوو جارە ئیکەیە گەلک دەولەت هەتانوکە احتیممالە بەێ مەبخۆ مەگەلک یاریزانێت مەگەلت کەی خۆشم تاەن ئەف ساڵە پشکلێکی باشتر یا خۆ حزرکردی چکە ڕاستی بواژ تشتێکی گەلێکی دیتشێکی خۆش بتن قارەمانی جیهانی بەشدار بن وڵاتی خۆ سەرستێجە جیهانی بگومان منیشویستم باسی ئەو بکەم ئەو کەسە ناودارانەیە خڵین ئەو پاڵەوانانەی کوێن کە بەشدارە بن لەم پاڵەوانتیە مە تقریبن هەتان و کە چەندین پاڵەوانیت چەندێت دەولەتت جۆرە مثلاً مەل ئوردنی هەی مەل مصرێت تاین یاریزانێت هەین ترکی یاریزان مێت هەندێ بەشدار بن وەکو دەولەتێت ئۆرۆپی دانیمارکیا بەشدارە هۆڵندایا بەشدارە کەنەدایا بەشدارە ئەمریکا بەشدارە طبعاً نو کەژی هەتان و کەش ئەم نزانین 24 مانگێ چێکینێ ڕۆژە چێکینێ دێ دیار بدن احتیممالە گەلە دەولەتی دژی بەشداری بکەن ئێمە عینێک مامینی تا ویددیوک مامینی لە تۆری کۆمەڵایەتی بڵاو بوویەوە کە ڤانجام و ئارنۆڵ دیتر کە ئەبوو بێنە ئێرە ئەمانوێت لە دەمی خۆت و جۆمان لێبێ یەن بۆ ئێرە ما تشتی باش مەکری نوکەمە کونتاگەڵ گەلکردی مە هەف ناسیینە ناز بینایک دەهی بەستا بە ناف ساڵە بۆ مە بچێکی زەحمەت بوو چکەم ئەم گەلە کرد دروستکردنا بە تۆڵێ و تەنزیمە بە تۆڵێ بە مەشغۆل بووین پاش بەرندێژی شوۆلی واژی گەلک بوو ینی واژی گەلک شوۆل پێتگویان بکەین ئینشاءڵە بۆ ساڵی دابێتن ئینشاءڵە ساڵە بێتن بە قارەمانێکەکە هێش مەسر یالبەر ئەم بینە کوردستانی ئەوش دێسەکەنی ئەف ساڵە تا چەند ئاسێوی قارەمانی دێ چاوە بتن دێ چەند یا سفتی بتن کوردستان دێ چشکلێک استیقبالە وێ قارەمانیکەتن ئەو خۆشی دێت پێ خۆشحال بن کە کوردستانی ئامادە باشە باسی ئەو یاری زانانەمان بۆ بکە بێگومانێسە کچەکانیش حەزەکەن هەنێکی بەشداری بکەن کاک نزار بەمیش بوو ئەمش خۆم حەزرە کرد بەشداریم کردە مەبخۆ هەر دەستپیکی ئەم چەکێت دودل بووین کۆیا ژنان بکەین نە پشتنگی مە بەر بۆ ئەم بکەین هەرچەند بوومە ئەلانێکژی بۆ کرد و دێ ئافرەژی بەشدار گەلک ئافرەت ئاژیت مەێت کورد حەز کرد بەشدار بن و ناوێ خۆ نەوێسێ بوو بەس پشتنگی مەساکرێ چکە ئەوڵ قارەمانیە ڕاستی ینی پچەکەم ئەم قەلەق بووین کۆ مەسەن ئافرەت بۆ جارە ئەیکە ئەم
خلکی ما که دی چه تقبل کتن بله چون پیشوازی لیکن چیکه و پراسی هر چند دوست بتا خدمتک بو ورزشوانت ورز آفرتت ورزشوان کپیتر برای ورزش هوا بین باشه ایوام لماوی چند روزی رابردوه سردانی بغدادن بله بغداد دلیل دن با ودادنیم که و امپالانتی که نیو دولتی لشاری هولیر انجام بدرد راضی بو با طبعا از دل ویرت شکرون کم گله که گرنگ ما دو یکتی جهانی تاین که مصرین یکتی نه او باور پکراون سر همی جهانی دیکه شوا آی ای وی بی پرولیک دیکه شوا آی ای وی بی الیت طبعا افر دوگه منافسیت ایکن دنیا اخری هر ایک محاولات کتن برانجی خل ولاتا پتر وکتن فالفیری وقتی دست بی که ما برانج آی ای وی بی پرو ورگیتی پیچه که اشکال بو ما چه بون نا بینامه و بغدادا و اتحادا بغدادا بو واش پیچه که اشکال چه بون که او سر با اتحادا کادی بون نه اوا ام پی سی فاشبر هنده امراب محلک باشترین حال دید هر لجنه اولمپی دا لجنه کادی وکر لجنه العليا اف اتحاد مثلا جواز داخل عراق بن همی دی بنا اندام وی لجنه دا لجنه العليا سرپرشتی همی قارمانی جهانی کن اوید هر چه فعالیه که بیتا کرن یا جهانی سران سر کردستان و عراقی که نظر لیره پالوان مانه که بجدار بیت؟ بله بله پالوان تقریبا اف سال پالوانیت کرد مگلکت حاضر گرین آستی و گلکی باش بوید نو بله نو کشیت هین یاریزانیت باش میت هین بلا حمیدو بلا عرضکی بو مکن اوشی قارمانیت منه چندین قارمانیت بجدار بوین انجامت باشید دست خواه ایناین بس اف سال از بینم ان مستوی و گلک باشتره آسه که باشتر یه بجدار بوین کاغ نظرم پالوانا کن مانتم پیم ان بلید چند کچ یعنی وی تاوکو ام مسئول کن اوه دروز بیر خود دین سر ستیجه مثلا ما سیفی ایت هین بادی کلاسیک بادی بولدینگ فیزیک اول جدا تینه خواره جدا تینه خواره هر ایک نقطه تو فرق مثلا کم اصلا مثلا حمید بادی کلاسیک دیتا خواره بادی کلاسیک هم درجه های هم وزنه ده کمال اصلا اول ده بادی بولدینگ دیتا خواره او بس وزنه علاقت طولی و نینه ما های فیزیک او بسش نافقه دیه یعنی شورتی دیتا خواره شورتی درش پید گل نینه برابتر فتنس او لش ریکیه باشه بینرم با ببینیم زین پالوانه کن من هنین مایش من بوکن هنین مایش من بوکن بفتن بینین که روژی یعنی چون یک اکلا پوزکانی مثلا دست پی که اجباری دبل بای سیفز بگرن اف نمایشه اوه دست پی اوه دست پی که بو همی حکم اکان کن دادورکان یک اک شوان بجنه خلع امامی ابه چون بد یعنی ابه اول نکه مثلا وقتی ابه گرد بله وقتی بایسیپ سید گردن میگو ابه اوی وضعید گردن حکم پیگ و بسد کنه بایسیپ ساوی و که چند دا تنسیق الگل شیوی بله اف وضعی نکه اوه دفه داری خطن و که چند دا تنسیق الگل شیوی شش حرکه تنید جدا او لازمه بینه کرن وقتی دی ایک دقیق کیف آخو دی بخو سرانه که دانت سر و دی نمایش شب کیف آخو عرضه که خاص کتن می با من شتی که تر با تو بلاب کاغ نزار بله امال این کاغ نزار نزار غزالی پالوانی کرد ای خوب بشاری نکی خود دی راسی من از تقریبا تو از این رک خرکی بلان بو خود بشاری ما تو حساب که باور بی که هم تنظیم و بطولیت که هم نیزی که 20 لعب و من افصالیت حاضر کرین خزانی باور که من وقت نین از ریاضی بکن یعنی اول تقریبا خاصتا وی مانگا اخیره مجاله منه کتی از ریاضی بکن از بینم یاشمه و دیدنامن باشتره یعنی از هکر خدمت خوب تنی بکم اوی جاره دی نیزی که 20-30 لعبه دی ید کرد دیار بن او من برهنده باشه با من هنی قصش لگل پالوانه کرمم کم با من مایکه کم لیره در بنم کاتی که باشی پالوان چیه که هم بو کردی چون بو هست چون بو یک سر اماده در بری بوی بشداری کنی زک طلع الله حاضر بونه یعنی من ستار منگه خود من حاضر کردی نایی من دو بونه کاک نظر پیوتی تو چیت کرد کاک نظر همو زحمت که لسر کاک نظره دی همه پرسا کار همو دشت لسر کار کاک نظر داده زونی لکتانه که بوی ببنه پالوان اوه بس همه خود من مندو دکن حتی او زحمتی که کاک نظر لسر منده کشی استفاده
بگومان سپاسی کاکنزار دکین. او زور ماندو بو لگلمان. راهنانی تایبتی و گشتی پی کردوین. زور لگلمان ماندو بو. او کاتی که لما لوش بین پیموندی من پیو دکات بو اوی آگای لخواردنو خوتن من بیت. لگل هیچ کس قصه نکین. تنیا راهنه رکم من نبه. بس من در ربنا خاص نشوی را. کاکنزار با شانو بالی تو شال یا نه؟ بله بله. ای کاک نزار او درمانی که بوله شلاریم بکاریه چه درمانی که چرونه که یا چه بویا خیکه؟ بله. بجاره ما شریکه گاینا شریکه. بس. بله. ده هر بگوریم بس لگ نکه بجاره ندن. ما شریکه که اختصاصی وی هوا بس یا صفقه هولندیه گروپ که دیتن. اوه صفقه تایبته هیالشی. طبعا یاریزان همی بس دوی صفقه دانن. وکی پامپی اپ سرو بری واده جان کن مثلا وکی چون مکیاجا مکیاجا صبح و دیگه لک اپ سرو بری بتن بجاره گروپا که تایبتا پش هولند داده باشا بالا بر ازم بینی من اما دوان گونده و پالوانانی که روشی هینی بجداری کن اروها نزار غزالی که ریخری پالوان چکه بگو من که نزار بتن یعنی تیمه کشی رگل اکا با روشی هینی پالوان چکه انجام داده هرچند من شتیکم بیر شو پیش روی کوتایی ببینم کار نظر بس یو من بو که هندران یا خود بلین اوانی که چون اتوانن بین بو بینی نیپالوانت یکم آه زور باشه ای طبعا یکم جار دبلو زانین چکه گل اپسیار کن 24 مانگه 24 و مانگه چکین هتل نوبل 25 و 26 مانگه پیشانگاه حولی را نیف دولتیه مارا سربیل دولی بو تکیت ما توزیع کردن سر سلیمانی تا این هولیر تا این دهوک تا این جهت تایبت ما دانن دشم دست خوبه اینن اولویره ما تشکیدشی هی ما هم پیشانگش یا هی یا ورزشی مثلا جهازت یت لجوانی شریکت اجهزت لجوانی دین نمایش ها اجهزت خوکن شریکت سپلمنت خوراک دین نمایش کن وکی معرض اکشی ما بکریم و حس کنم بیشم چی کنم اجدل سپاسیا جناب کاک روان بارزانید که این کوپراسی او جلک هاری کار بول گل ما ام جلک موقفی نخوش پرتار کرین چی که یا پید ویتن هر مادی هم معنی بگمان من دو بونیه بله. بله. بایا چاو تن لرودو به روژینی لبیانی تا و کتاکاتی پالانتی که رودو و کتوری میدیای رودو و کت سپانسری میدیای رومالی پالانتی که هر شاد بنو خواهتان لگم چونه؟